بەس بەڕێزان دەتوانین ڕای بکێشین، دەتوانین لێرە بەس ڤیدیۆ ببین، هەروەها دەتوانین overwrite یش بکەین. overwrite یش زۆر زۆر مهمە، هەرەمان شتی پێ دەکرێ. لەسەر کیبۆرد period key دادەگری یان نقطە خاڵ، بەس دەبی کیبۆرد لە بواری ئینگلیزی بی. پێش وەختە پێش ئەوی overwrite ی کەین دەبێت چەند شتێک بکەین. یەکەمیان دەبێ برێن timeline ەکە لە کۆتایی لە کۆتایی کلیپەکە بێ بەم شێوە، هەروەکو وتمان دێ کۆتاییەکەی لە کۆتایی کلیپ بێ و ئەلێرە overwrite یکە. و دووەمیان هەر شتێک کە overwrite ی دەکەی بە کیبۆرد دەبێت کام track ت دەوێ. ئێستا ئێمە لە track ی سێمین، دەبێت تهدید کرابێ ڤیدیۆ تهدیدەکەی دەگوازینەوە ئەوێ و بێ یەکسەر overwrite ی ئەوێن دەرەی بکە. ئەگەنا لە هەر کوێ بێت تهدیدەکە دەچێتە ئەوێن دەرێ. ئێستا برین سەوتیشمان نایە، سەوتەکەش لا دەبین بۆی بەبێ سەوت بێ. ئێستا overwrite ی کەین تا بگرە بینیتان ئەو ڤیدیۆی لێ تێکداین لێرە بە عاردیکەت لۆ، چونچێ ڤیدیۆ track ەکە ئەم source ەی ئەم خەتەی تهدید کردووە، بۆیە control Z لێ دەیم زان چەندی خواردووە. دەینەوە ئێرە ئەمە تهدید دەکەین، ئێستا overwrite لێ بدەین، بینیتان لێرە دابەزی. هەروەها لە بۆ کۆپیش ئێستا ئێمە control C دابگرین ئەو پارچەیە کۆپیکەین برێن. زۆر جاری وایە تۆ دەتەوێ ئەلەم ناوەندە لە سەروی ڤیدیۆکە کۆپیەکە دابنین. ئێستا ئەوە control C مان لێدا، control V لێ بدەین ئەلێری دابنین لە لای سەرێ بنیشێ، دەبینی ئەو ڤیدیۆی بە تەواتی خوارد بە یعنی بە عکسی تەوەقعاتی ئێمە چووە track ی یەکەم. control Z لێ بدەوە، تهدیدەکەی بگوازەوە بیبەوە لای سەرێ، کۆنترۆڵ ئێستا لێرە ئەو دووەی پێک بەستێتەوە و دسرێکی لێبێ، control C V دابگرە، ئەومان کۆپی کرد بوو، ئەها چوە سەری چونکێ ئەوەکەمان گواستەوە.